بەڕێزان دووبارە سڵاوتان لێبێت مامۆستا گیان ئێمە لێوە ڕاوەستاین کە تۆ ئەدویست بڵیت کە جگە لە باڵی مەکتەبی سیاسی و سەرکردایەتی پارتی و خوای خۆش ملا مستەفا خەڵکانی تریش لایەنی تریش دەستیان هەبوو لە لە ئەم درزە ئەم ئینشقاقی 64 لەوانە شوێعی کاژیک برادرانی یەکێتی یەکێتی نا یەکێتی تیا نەبوو؟ نەخێر یەکێتی نەبوو. بەڵێ کێ کێ جگە لە شوێعی و کاژی کێی تر؟ لەگەڵ گروپی هین جەماعەتی ئەحمەد تۆفیق باڵی حیزبی دیموکراتی کوردستانی ئێران کە باڵێک بوو ڕۆژهەڵات ڕۆژهەڵات ئەنجا لەگەڵ کۆمەڵێک کادیری ناو پارتی دیموکراتی کوردستان باڵی مەکتەبی سیاسی کە دوور خراب بوونەوە ئەوانە هەر هەموو بەڕق بوون لە مەکتەبی سیاسی بە حسابی لێ ئەوەی لیان دراوە ئەمانە هەموو چوونە لای مەلا مستەفا لە موئتەمەری شەشا ڕۆڵێکیان بینی کە زیاتر هانی مەلا مستەفا کێ بوون ئەوانە ئەگەر ناوەکانی لەبیر بێ ئەگەر وەڵاهی ناوی شەخس نا وەکو گروپ ئەیڵێم وەکو گروپ چونکو وتم چونکە لەبەرەوەی باڵی مەکتەبی سیاسی بەرامبەر ئەو گروپانە شتی هەبوو کردبوو ئەوانیش ئەوان بە فرسەت زانی کە لەو فەدا نیان حسابی ئەویان نەکرد کە مەمەسی چارەنووسی میلەتێکە ئەوە تا تا ئێستاش ئەناڵێنین بەدەست ئەو درزەوە کە ئێستا ساڵی 2012. باشە مامۆستا گیان ئەو کاتەی کە تۆ بەرپرسی ناوچەی قەراخە بیت لە پاش بڵاوکردنەوەی ئەم زەکەرەی باڵی مەکتەبی سیاسی لەسەر خوارە خۆشم بەلا مستەفا تۆ لەلایەن کاک نوری مەلا حەشیم کە ئەو کات قائید ئینقلابی قەرەداخە بێ و ئەمریکا ئەمرکەرتی تازی قەرەداخە بێ دەست بەسەرەکریت هۆکاری دەست بەسەرکردنی تۆ لەو دەمەیا پەیوەندی بە چیەوە؟ بەڵێ من ئەو کاتە مەسوولی ناوچەی قەراغ نەبووم هی بازیان بوو. هی بازیان بەڵێ. بەڵێ من ئەو کاتە کە مەسوولی ناوچەی بازیان بووم ئەوە بوو کوتم من ئەمرم لە حیزب وەرگرتووە بەیانی بەیانەکەمان بۆ هادەوە ئیتفاقیت بڵاوتانی بڵاومان کردەوە ئیتر ڕۆژێکیان پێشمەرگە هات بە دوامە و وتیان لە قەراغ بانگ دەکەن بە شێوەیەکی زۆر ڕۆشتم کاتێک کە چووم لە بارەگا کاک نوری دانیشتبوو وتی مامۆستا حسێن یاخوا بەخێر بێیت جەنابت بەیانت بڵاو کردوتەوە لە دژی سەرۆکی کورد ئەو بەیانی کە دیعاە بۆ جەلە و بلە ئەکات بەو طبعا هەموو عشاعیر و خەڵکێکی زۆر دانیشت بوو منیشتم من ئەمری حیزبم جێبەجێ کردو لەوە زیاتر جەنابت بفەرموو بۆ ئەو سجنەی کە خۆت خەڵ لە کاتی خۆیان لەم وڵات خەڵکت ئا بە مەحاکم و ئەچوو ئەو سجنەوانێ منیش وتم تەبعەن ئەو ئامیرە و قائیدی عەسکەریە و منیش کابرایەکی حیزبیم و هاتووم ئەبێ ئەمرەکەی جێبەجێ کا وەڵا پێشمەرگە بردیانم خستیانمە سجنێکی ناو خۆییە هۆ یعنی ئەو سجنە وەختی خۆی من کەم بەسوولی سجنی خۆماڵی خۆماڵی ئەو سجنە وەختی خۆی کە من لە قەراغ بووم ئەو کەسانی تاوانیان نەکرد ئەمما بە مەحکەمەی شۆڕش کە سجنەکان ئەچوونە ئەو سجنەوە ئەم جارە کاتێک کە چووم دوو کەسی کۆنی تیا بوو لەوانی کە کاتی زمانی من دابووم بە مەحاکم و سجن وتیان یا ڕەبی بەخێر بێ مامۆستا خۆشت هاتی منیش وتم ئەمە سجنی خۆماڵیە دواتر چۆن دەرباز بووی مامۆستا خەڵکی ناوچەی قەراخ لەبەرەوەی منیان ئەناسی لەوانەش شێخ مستەفای شێعەلی قەڵبەزە و مەجموعەیە خەڵکی تر شێخ مستەفا مەبەستی باوکی شێخ جەعفەر شێخ جەعفەر و شێخ بەڵێ ئەوە هەرچەنە لە کاتی خۆیان ئەو گلەیشی لە من هەبوو چونکە من کە ئەچوومە دێهاتەکان ئەچوومە ماڵی شوان و شت ڕێکخستن مەکردن ئەچوومە ماڵی شێخ و ئاغاکان لەبەرو زۆر ملە حەزم لەسەر هەبوو بەڵام ئەو وتی لەبەرەوەی تۆ لە ناوچەکە زۆر بە پاکی ئیشی کردو هەرچەنە ممکنە منیش هەندی ملە حەزەم و بێ بەڵام پاداشتی پیاوێک کە خەباتی کرد و بە پاکی لە شوێنەکە ئیشی کرد نابێ ئەو شوێنە بێ کە تۆی تای تی ئێمە بە کاک نوری ئیجبارەکەین کەوا تۆ لە سنجن چکە من ئیزرابم کرد لە نان خواردن لەو ژورە ئەو بۆ ژوورەکان بۆ گواستمە بۆ ژوورێکی تر تر بانگی کردم کاک نوری دوایی وتی بە شەرتێ بەڕەڵا دەکەین بگەڕێیتەوە یا ئیشکی وتم من ئەمری حیزب وتی بڕۆرە بۆ سجن گەڕام و ئەو بۆ پاسێ ڕۆژیکە لە ژێر زەختی عەشایر و خەڵکی ناوچەکە و لە سلێمانی شۆ کاغزی بات وتر بانگی کردم وتی وتی داوای لێبوردنەکەم کا حسێن فەرموو بڕۆرەوانێ ئینجا گرتنی من بەڵام تۆ لە یاداشتەکان ئاماژە بۆ کردو کە جگە لە جگە لە مزەکەرەیە کۆنەقینێک هەبوو لە نێوان تۆ و کاک نوری من کاتی خۆی کە مەسوولی ئەو کۆنەقینە چی بوو؟ وەختی خۆی کە من لە ناوچەی قەراغ بووم کارگێڕ بووم لە مەکتەبێکی کچان هەبوو ڕوخا بوو بە هۆی تیارەوانی دەوری سە و سە داری چنارمان هەبوو ئەو دو دار چنارە بۆ خانووکردن دامە نابوو بیفرۆشتین چکە پاری حیزب بوو بۆ ئەریدێک بوو بۆ حیزب کاک نوری دوو جار داوەتی بۆ کردم بۆ سەرکۆ بۆ دێکەی خۆی داوای ئەو دارانەی لێ کردم منیش وتم کاک نوری شێخ محەممەدی عەبدولکەریمیش داوای لێ کردوم و داری چل فلسیان ناوە وەختە و زمانە وابوو وتم ئێمە داری داوای پ فلسمان لێ کردووە چکە و پارەی ملکی حیزبە لەبەرەوە جەنابت بە چلەکە ئین بە تۆ لەبەرەوەی تۆ کادی هینێکی عسکەریت. و لە عینی کاتیشا ئەڵێ ئیکەمە دیوخان و خەڵکی کەشی تیا حەوێتەوە. وتی من چۆن بە پارە ئیکردم وام زانی بە هەدیە ئەترەو بوو نەمانەیە بۆ جاری دووهەم دوای مانگێ داوەتی کەی بۆ کردنەوە بە هەمان شێوە طبعا ئەم شتە من هەستم کرد کاک نوریم لێ عاجز بووە جا من تەمەنامە کرد ئەو حاڵەتەی کە من بانکرام بۆ قەراخ ئەوەی تێکەڵ نەبوو بێ بەڵام هەستمە کرد ئەوە ڕەنبێ تێکەڵی بوو بێت هەم بەیانەکە کرا بە حیجێ چکە لە ناوچەی کەشا بەیان بڵاو کرا بۆ لە ڕێکخراوی ترا بۆ خەڵکی کە نەگیرا بۆ من گیرام جا لەبەرەوە بەداخەوانێ وەرەو من دوایی داوای لێبوردنیشی کرد کە بەرەڵای کردم بەڵام وەختی خۆشی من کە ئەو شتم کرد بێ ئەوەیە من دەستم بە ممتەلەکاتی پارتیەوە گرتووە جینانە کە قەزی خۆم بێ هندو جا بەداخەوە ئەو شتانە هەبووە جاروبار لە ناو سەرکردەکانە کە شتی تایبەتمەندی خۆیان لە شتی ڕسمیاتا دروستکەنەوە. باشە ئاماژە بەوە کراوە کە لەو بارودۆخەیە لەو زروفە نالەبارەیە لەو ئینشیقاق و ململانێیە دکتۆر کەمال فوئاد و عیسمە شەریف وانلی بە چڕی هەوڵی ناوبژیوانی هەردوو بەرەی باڵی مەکتەبی سیاسی و سەرکردایەتی پارتیان ناوە. بەڵێ من پاش ئەوەی کە چوومەوە سلێمانی لەلایەن لیژنەی ناوچەی قەزاوە نوێنەری هین نوێنەری یەکێتی قوتابیانی کوردستان بچم بۆ مقابلی کاک دکتۆر کەمال فواد بۆ زەمالە لە ڕانیە وابزانم لە ڕانیە بینن لەوێ بەڵێ لە ڕانیە ئەو کات بەرپرسی کۆمەڵی خوێندکارانی کورد دەبێت لە ئەوروپا ئەو سکرتێر سکرتێری ئیسمە شەریف وانلی سەرۆکی کۆمەڵی خوێندکارانی کورد هاتبوون بۆ ناوبژی لە بینی باڵی مەکتەبی سیاسی و سەرۆک بەرزانی بەڵام هیچیان پێ نەکرا هیچیان پێ نەکرا لەبەر چی چونکە ئەجا کاتێک کە من چوون بەهۆی لیژنەی ناوچە چوون ماڵی ئەندامێکی ناوچەی پارتی کاک حەمەی مەلا تۆفیق ئیتر لە ڕێی ئەوە دکتۆر کەمالم دی ئیتر لەگەڵ دکتۆر کەمالە باسی زروفی سیاست و ئەو وەزعم کرد ئەجا مەتالیبەکەی خۆمانم پێوت خۆم یەکێکیان بووم لەو زەمالە وەریش گیرام لە ئەڵمانیا لە جامیعەیەک لە بەرلین لە هینی کارەبا دواییش وەڵامیشم بۆ هاتەوە بەنامە بەڵام بەهۆی زروفی تایبەتیەوە نەمتوانی بەڵام بەداخەوانێ ئەو هەوڵی کۆمەڵی خوندکارانی کورد سەری نەکرد بۆ چونکە مەلا مستەفا لە سەرکەپکان خەڵکێکی زۆر دەوری لیا بۆ کوتم ئەو هەموو گروپە ئەچون قسەیان بۆ کرد عەشایر قسەی بۆ کرد ئەوانەی ڕقیان لە مەکتەبی باڵی سیاسی بوو قسەیان بۆ کرد غروری مەکتەبی سیاسیش و ڕۆحی نەبوونی تەسام و هەر هەمووی تێکەڵ بوو مەلا مستەفاش خۆی و اینجا ململانەی هینیش هینی دەسەڵات لە بینی ئەو دوو باڵەشە ئەوە هەموو بۆ هۆی ئەوەی کەوا پەلاماری ماوە دروست بێ یەکێتی ریزی کورد لەت بێ و ئەو یەک لەتبوونی ریزی کورد لە شۆڕشی ئەیلولی مەزنە لایەزال لە شۆڕشی تازەشا شەڕی ناوخۆیی و دوای دامەزراندنی حکوومەتی هەرێمیش دووبارە بۆوانێ و تا ئێستاش لە ناو وەزارەتەکانی حکوومەتی هەرێما ململانی هەیە هەمووی ئاسەوارەکەی ئەگەرێتەوانێ بۆ ئەو ڕۆژە شومەی کە ئەو باشە تۆ تۆ لە ساڵانی 65 بۆ 67 بۆ ماوەی دوو ساڵ لە کاری حیزبی لە کاری ڕێکخراوی دوورەکەویتەوە هۆکاری دوورکەوتنەوە چی بوو لەو کاتەیە؟ پاش ئەوەی کە من لە قەراخ بەرەڵا کرام چوومەوانێ بۆ سلێمانی لیژنەی ناوچە وتی ڕێکخستنەکانی بازیان بچۆ تەسلیم یەکێ بکە تۆ تازە ناتوانانی لە دەرەوە ئیش بکەی ئەو بوتیان تۆ بچۆ بخوێنە ویستیان هەڵبژێرم بۆ ئەندامی ناوچە بەس من وتیان ئەگەر خوێندن ئەو بوو بە باشیان زانی من بەرەو خوێندن چووم بۆ خوێندن بۆ بەغا تەبعەن من بۆ تەواوکردنی خوێندن لە بەغا بن لە فترەی دوای ئەوە کە شەڕەکە دەستی پێکرد لە بینی باڵی مەکتتەبی سیاسی و خوێن کەوتە بینەوانێ ینی شەڕی ناوخۆی و شەڕی براکوژی بەوەش نەوەستا ئەمجا ئەو بوو جەماعەت لە هەمەدان بوون و ڕۆشتن مەلا مستەفا پەلاماری ماوەتە چوونە ناو ئێران ئێران ڕێگای بۆ کردنەوە پاشان مەلا مستەفا لە مەرحەلەیەکی ترا خەڵک کەوتە بین و ڕێککەوتن و ئەوان هاتنەوانێ و هاتن چوونە سەر کەپکان مەکتەبی سیاسی ڕێککەوتنەوە هێزەکانیان تێکەڵ بۆ دوای ئەوەی لە ئێران هاتنەوانێ باڵی مەکتەبی سیاسی ئەوە بوو دوای ئەوەی مەجی ڕۆستەم و ئەوان تووشی کارەساتی حادیسەیەک بوون لە کاتێکا مەکتەبی عەسکەری بانگی کردن دوای ئەوەش داوای مەکتەبی سیاسیان کرد بچێ بۆ مەکتەبی عەسکەری ئەو بوو مەکتەبی سیاسی نەچوون بە حسابی ئەوەی مەجی ڕۆستەم و ئەوانە ئەو زروفەی توش بوو بوو ئەوە بوو ئەوان بڵێن ئەوان ناچار کران بەوەی کە ئەوان لە دواجارە پاڵ بن بە حکوومەتەوە ئەوان کە لە سەرکەپکانە بن ئەوەی کە ئێمە لە کاتی خۆیان ئەمان 20 لیان کەوا عباسی مامەنداغا لای ئەو بەدەست بەسەر بوون پێی پێی وتبوون مەکتەبی عسکەری داواتانەکە بچن ئەگەرە چن ئەوە وەزعەکەیە ناش چن نابێ ناشت نابێ لێرە بن ئەگەر لێ ئەژڕۆن ڕێگەتان لێ ناگرم ئیترەوە بۆ هاتنەوە ناوچەی سوورداش و جەماعەتی هین. هینی میراڵایی و سمایل عوزێری و ئینقلابات دەستی پێکردو حاجی برامی چەرمەگاو بڵێ کەمال میران کە خرا بۆ جێی خۆی هێزی عسکەری درابێ ئەوان هەموو ئینقلابیان کرد ناوچەکان هەمووی سەر لە ئینقلابی عەکسی بۆ هێزەکان هاتەوە لای باڵی مەکتەبی سیاسی و شەڕەکە ئەو زروفانە هەمووی وای لە من کرد کە خوێن کەوتەوانی ئیتر تەجمیدی چالاکی خۆم کەم تا ساڵی 16 لە ساڵی 1967 باڵی مەکتەبی سیاسی لە ڕێگەی خوای خۆش بوو دکتۆر کەمال خۆشناوە پەیوەندی بە تۆوەکەن بۆی بگەڕیتەوە نێو کاری سیاسی ئەو پەیوەندی چۆن بوو چۆن گەڕیتەوە؟ من کە لە بەغا بووم ئەو ماوەیە تەبعەن کە کە دوور بووم لە حیزب بەڵام لە هەمان کاتە دانەنیشت بووم هەروەکو شخصێکی نیشتمان پەروەر لەگەڵ هەموو گروپە سیاسیەکانە کە دانیشتین لە قوتاب لە جامیعە هەر بەردەوامدا بەردەوام بووین هەتا لەگەڵ بەعسیەکانە عیلاقاتم هەبوو لەگەڵ ناسریەکانە جەماعەتی عەبدولئیلا نەسراوی قومی عەربی و ناسری و هەموو لەگەڵ شوعەکان لەگەڵ هەموو لایەکانمانە بوو چالاکی خۆمە کرد بەڵام حیزبایەتیم نەکرد بەڵام ئەوان یەکێتی قوتابیانی باڵی مەکتەبی سیاسی هەبوو یەکێتی قوتابیانی باڵی هینیش هەبوو هینی مەلا مستەفا پارتی ئەو فترەیە ئیتر باڵی مەکتەبی سیاسی دکتۆر کەمال خۆشناویان تەکلیف کرد هات تەنزیمات بە قوت کەنەوانی چکە تەنزیمات لاواز بوو لە بەغا پەیوەندی بە منۆ کرد ئەو بوو چوومە شانەیە کۆلای دکتۆر کەمال خۆشناو وە لەو شانەیە ئیتر من مامۆ ئەوەی بیرم بێ کاک برای میرانیش ئەویش یاری بەخێر لەگەڵمانا بوو ئیتر دوای ئەوەی دکتۆر کەمال فتری کە من لەگەڵ ئەوە بووم لە حقیقەتە یعنی هاتوو چۆی ماڵی من کراوە ئەوە هاتوو اینجا ئەو منطقەی کە منیشی لێ بووم بە ڕێکەوت مامۆستا علەما ئەندامی مەکتەبی سیاسی ویستم ئەو پرسیارە بکەم تۆ لەوێ جگە لەوەی کە لەگەڵ ئاشناتێکی باش لەگەڵ زۆربەی قواعیدی حیزب عێراقیەکانی ئەو کاتەیە دروست کردووە مامۆستا زەبیحی بینی و مامۆستا زەبیحی ناسیت بەڵێ. زەبحی عولەما چۆن بینی چۆن ناسیت لەو کاتەیە؟ مامۆستا عولەما من پێش ئەوە کە مناڵ کە تەلەبە بووم و لە ڕێکخراوی حیزبا ئیشمە کرد و کاتی خۆی لە ناوچەی سلێمانی کە بارەگاکەمان لە خەبات بوو لە ئیدایەتی ئیجازە مامۆستا عولەما فترەیەک مەسوولی سلێمانی بوو. ئیتر دوای ئەوە بەهۆی ئەوە ئەم ناسی وەکو وەکو زۆر نا بەڵام وەکو کە ئەندامی سەرکردایەتی بوو ئەچوم سەلام لێکرد بەڵام وەکو ناسیاوی تەواو لە بەغا لە بەغا لە گەڕەکەکەی من لە شوقەیەکا بوو لە ژوورێکا بوو نەک لە شوقەیەکە لە ژوورێکا نیشتەجێ بوو لە پشت ماڵی منەوە من لە شوقەیەکا بووم لەسەر جادەی سناعە لای جامیعەی تەکنەلۆجی مامۆستا عولەما لە خانووێکا بوو ژوورێکی گرت بوو بکرێ خاڵم خاڵ فەتحوڵا باوکی شەهید ئەحمەد فەتحوڵا هات بۆ ماڵی من مامۆستا عولەمای دی ئیتر کە بینی وتی ئەرێ مامۆستا عولەما لەم گەڕەکە دیومە بەهۆی ئەوانەی مامۆستا عولەمان بینی ئیتر دۆستایەتیمان بە قوت بوو کەسایەتی ئەو پیاوە چۆن بوو کەسایەتی ئەو پیاوە من سیفاتێکی زۆر زۆر عجایبم لەو پیاوە دیوە تا ئێستا لە هەموو تەمەنمان لە هیچ سەرکردایەتی کووردا نەمبیستووە نەمبینیوە ئەو پیاوە ئەندامی مەکتەبی سیاسی باڵی مەکتەبی سیاسی بوو مەسئولی مالی مەکتەبی سیاسی بوو کەچی ئەو لە ژوورێکە کرێچی بوو بە پاسی پۆڵۆنی ئەچوو بۆ بازار. لە کاتێکا ئەندامی مەکتەبی سیاسی حیزب و بەرپرسی دارایی حیزبیش بوو. حیزبیش بوو بە باڵ مەسئولی مالیش بوو سەیارەشی نەبوو دوایی ڕۆژێکیان من لێم پرسی وتم مامۆسا جەنابت یەی سەرە ئەگری بە پاڵ ئۆکخانە ژوورەوە لە پاسی پۆڵۆنیا ئیزدحامەکە لەوا بوو ئەو سەردەمە بەغا وتم بۆچی تۆش وەکو ئەندامانی مەکتەبی سیاسی مووی خان و سەیارە و شتیانی ئەی جەنابت ئەندامی مەکتەبی سیاسی و سەرکردایەتی تۆ بۆچی وەکو تەبیعی وەکو ئەوانی وتی کاکە حسێن چکە دۆستایەتی برادەرایەتی گەشتوی بێتە ماڵمان و خواردن و خانەخوێ یەک بین وتی کاکە حسێن من دەمێک هێناومە لە جمهوریەتی مهاباتەوە بە حیا بە تەسحیە و بە قوربانی هاتووم تازە لەم ئەخیرا نامێ بمە خەلچێک و لە مستەقبەلا و لە مێژووە قسەیەکم بێتە سەر لەبەرەوە چۆن ڕۆشتم وا ئەڕۆم زمانێک هەبووە من خۆم شاردۆتۆ لەسەر جادە ئیشم کردووە ئیشی خزمەتکاریم کردووە بۆی ئیشی حزبایەتی بە نهێنی بکەم لەبەرەوە سیری خۆم تێکدام جا ئەوەی من لەو پیاوەم دی باوەڕ بێ زۆر شتێکی شاز و نادرە. باشە مامۆستا ئەڵێن ئەم پیاوە مەبەست لە زەبیحی عولەما هیچ ئومێدێکی بە شۆڕشی کوردانی ڕۆژهەڵات نەبوو دەوترێت لە هەشتاکان لە ساڵی 1970 سەردانی ئێران ئەکات کە لە هاتن و چونیشا پێم وابێ بەڕێز تاڵەبانی ئەبینێ لە کاتی گەڕانەوە تۆ پرسیارت لێکردووە سەبارەت بە ڕەوشی سیاسی کوردانی ڕۆژهەڵات ئەو بێ ئومێد بوو لێیان و لە وەڵامی پرسیارەکەی تۆ وتویەتی هیچیان پێ ناکرێت. بەڵێ من کە هاتۆ بینیم لە بەغا تەبعەن لە گەڕەکی خۆمان سەرم ما پرسیارم لێ کردم مامۆستا ماوەیەکە دیار نیت. تەبعەن خۆ قسەی لای هەموو کەس نەکرد وتی وەڵاهی سەفەرێکم کرد وتم سەفەری کوێ وتی سەفەرێکی ئەو دیو وتم وەڵاهی زۆرم پێ خۆشە خۆزگە هەر لەوێ بوویتایە و بۆی ئیداری دەفەی ئەو وەزعە لەگەڵ ئەوانە بکردایە وتی کاکە بێ ئومێدم لێیان وتم بۆ وتی ئەوەی من دیم هەموو گروپەکان ئومێدی ئەویان لێ ناکرێت شتێک بۆ کورد بەدەست بێنن ئەوە قسەی مامۆسا عولەما بوو ئینجا وتی لە هاتنەوەشە مام جەلالم دیوە ئەوەی درکان لای منیش ئەوە بوو پاش ماوەیەک مامۆسا عولەما ئیتر حکوومەت بێسەر و شوێنی کورد و نێشت جا بەداخەوە ئەو پیاوە مەزنە. بۆچی لە ئەدەبیاتی سیاسی ویستم ئەو پرسیارە بکەم بۆچی لە ئەدەبیاتی سیاسی کوردی بە تایبەتی پارتەکانی باشوور بە تایبەتی برادرانی باڵی مەکتەبی سیاسی و وەکو پێویست ڕۆڵی ئەم پیاوە نرخێنراوە، وەفایەک بۆ ئەو پیاوە کە ئەو کەسایەتیە سیاسیەی کە جەنابت باسی کرد بۆ وەک پێویست باس ناکرێت. ئەوە زۆر پرسیارێکی گرنگە بەڕاستی مامۆستا عولەما زۆر غەدری لێکراوە لەلایەن سەرکردایەتی پارتی دیموکراتی کوردستانی ئێستە و لەلایەن کۆمەڵێ لە سەرکردایەتی کە لە یەکێتی نیشتمانیان کە کۆن باڵی مەکتەبی سیاسی بوون ئەمانە هەموو غەدریان کردووە کە ئەبوایە ئەو پیاوە ساڵانە یادەوەری تایبەتی بۆ بکرایە چونکە پیاوێکی زۆر مەزن بووە چ لە جمهوریەتی مهابادە چ لە شۆڕشی ئەیلولە و چ لە هەڵوێستی سیاسی و بێجگە لەوەی کە عالمێکە و خاوەنی گەورەترین پەرتوکە بۆ زمانەوانی کوردی لەبەر ئەوە ئەم شتەش بۆ ئەو نییە باڵی مەکتەبی سیاسی بەداخەوە زۆر کەسی مەخدور کردووە نەک هەر هینی کردووە ئەگەر دەرفەت هەبێ ئەتوانم ئیشارەتیشی پێ بڵێ ببورە مامۆستا گیان لەبەر کەمی ماوە من زۆر بە خێرایی پرسیارەکەم ئەگەر بکرێت زۆر بە خێرایی وەڵام بێتەوە ساڵی 1969 مام جەلال لە خولێکی ڕۆشنبیری لە خانوەکانی مەکتەبی سیاسی لە شارع فلستین لە بەغا خولێک ئەکاتەوە پێم وابێ لەسەر ئەو نامیلکەی کە لەسەر جەبهەی وەتەنی نووسراوە دەوترێت لەم خولەیە ئارام شاسوار و عەبدولساهر تاهیر شەریف و فەریدون عەبدولقەهار و کۆمەڵێک لەو کەسایەتیانە بەشداریان کرد و خولە چۆن بوو کە جەنابیشت یەکێک بوو لەوانەی کە بەشدار بوویت؟ بەڵێ ئەو فەترەی کەوا باڵی مەکتەبی سیاسی لە ناو ڕەحمی مەکتەبی سیاسی گروپێکی چەپڕەوی ماوی هەبوو کە جەلال تاڵەبانیش خۆی ئەو کاتە هەر فکری ماوی هەبوو و مەعلومیشە کە لە بەکرەجۆ ئەندامانی سەرکردایەتی حیزبی تودەی ئێرانیش قسمێکیان کە خەتی مایی بوو ئەهاتن دۆستایەتی هەبوو ئەهاتنە لای ئەوان و لەگەڵ ئەوانە دۆستایەتیان هەبوو جا لەبەر ئەوە باڵی مەکتەبی سیاسی مام جەلال لە ناو ڕەحمی باڵی مەکتەبی سیاسی ئەو گروپەی کە خەڵکەی کە ئیتیجاهی ماویان هەبوو دەورەیە کرایوانێ لە یەکێ لە بیناکانی باڵی مەکتەبی سیاسە ئەو دەورەی ئەبرا بڕێەوە مام جەلال بۆ یەک مانگ دەرزی وتەوانێ دەوری پ کەسێک بوو و ئەو دەرزە لە ژێر هینێک بوو نامیلکەیەک بوو مام جەلال نووسیبی الجبهە الوطنیە التقدمیە ئەوەی کە لە یادم بێ ئەو نامیل جا ئەوە وەکو دەرس ڕۆژانە ئەچوین دەوامانە کرد و حتا ئیمتیحانیش ئەکراین یعنی بزۆر بە جدی لێپرسینەوە هەبوو و دەورەکەش کە ئەوەی کە بەشداری تیا کرد پ کەسێکە بوو بەس ئەوەی کە من لە یادم بێ من منی تیا بووم عەبدولستار تاهیر شەریف بوو شەهید ئارام بوو فەریدون عەبدولقادر بوو شەحەمۆمینی قایمقامی کۆنی هەڵەبجە بوو ئەویش هەر لەو باڵە بوو شەمحەمەی سینی بوو شازاد سائیب بوو دکتۆر کەمال خۆشناو بوو ئەو ئەو یادم نییە بەخوا زۆر باش شازاد سائیب و ئەوانە هەموو لەگەڵ کۆمەڵی خەڵکی تر ئەمانە ئەو دەرزەمان پێوترایەوە تا یەک مانگ. ببورە مامۆستا تۆ تۆ ئاماژە بۆ کردوە لە دەستنوسی یاداشتەکانتا من بینیومە کە ئەو لەو ڕۆژگارەیە تاڵەبانی هەم فشاری مەکتەبی سیاسی لەسەر بوو هەم فشاری بەڵێ حکوومەت یاری برادرانی پارتی بۆچی فشاری باڵی مەکتەبی سیاسی لەسەر بوو لەوە تێنەگەشتوم من ئەوان من هەستمە کرد باڵی مەکتەبی سیاسی هەستیان کرد کەوا مام جەلال جموجۆڵێکی هەیە و گروپ ڕەنبێ هەستیان کرد بێ بەوەی کەوا یعنی ئەمە عوسبەی مارکس لینینین کەوا لە ئارا بۆ و مچینە هەستیانە کرد کەەوە مەدرسەیەکە پە خەڵک پەروەردە ئەکەن بۆ ئەو حاڵەتانە و دوایی لەمان کەمە بێتەوانێ هێز لەبەر ئەوە مام جەلال لە ژێر فشارا بوو و هەروەها لایەن بەعسی شەوانێ ئەوەندەی فشار لەسەر مام جەلال بوو لەسەر هیچ سەر ئەندامێکی سەرکردایەتی تر نەبوو. مامۆستا گیان ئێمە سێ دەقە کاتمان ماوە من زۆر بە خێرایی پرسیارەکەم بمبەخشە لە دوای لە پاش بەیاننامەی یانزەی ئازار هەردوو باڵی مەکتەبی سیاسی و سەرکردایەتی پارتی تێکەڵەبنەوە کە ئەو کات باڵی مەکتەبی سیاسی خۆی بە حیزبی شۆڕشگێڕی کوردستان ناوبردووە لە کاتی ئەم تێکەڵبوونەوە فترێک دوای ئەوە بەڵام عەبدولستار تاهیر شەریف هەر بەم ناوە ئەچێتە لای حکومەت و ناگرێتەوە لای سەرکردایەتی پارتی بۆچی؟ خۆی کاتێک کە کە مەلا پاش ئەوەی کە ئیتفاقی یانزەی ئازار کرا و خەڵکی خێرخوای بەغا کوردی بەغا و خەڵکەوتە بینەوانێ گەیشتنە ئەو قەناعەتەی کەوا مەلا مستەفا لەگەڵ باڵی مەکتەبی سیاسیا ڕێک بکەوێتەوە بە حسابی عەفوکردن ئەوە بوو باڵی مەکتەبی سیاسیش گروپی ئەوانەی کە خەتی ئیتیجاهی چەپیانە بوو حەزیانە کرد ئەو حیزبە حەل بێت بۆی ببێتە یەک تەنزیم و ڕێگە بدرێ بە تەنزیمێکی تازە لە ساحی کوردستانە دروست بێت بۆیە خەتی چەپڕەوەکان پاڵپشت بوون بۆ ئەوەی کەوا پارتی باڵی مەکتەبی سیاسی حەل بێ ئەوە بۆ هاندەر بوون بۆیە بڕیاریاندا لە کۆنفرانسێکا کە کەوا لەگەڵ مەلا مستەفا حیزبەکەیان گۆڕی بە پارتی شۆڕشگێری کوردستان و پارتی شۆڕشگێری کوردستانیش خۆی حەل کرد چووە ناو سەرۆکایەتی یعنی ناو پارتی دیموکراتی کوردستان و ئەو ئینشقاقەی کە لە ناو پارتی دیموکراتی کوردستانە بوو کۆتایی هات بەڵام یەکێکی وەکو شێخ عەبدولستار تاهیر شەریف حیزبی پارتی شۆڕشگێری کوردستان وەکو ویراسیە بۆ خۆی هێشتەوە و ئەو بپاڵیا بە حکومەتەوانی و ئیتیجاهی ڕازی نەبوو چونکە خەڵکێک هەبوو لە ناو باڵی مەکتەبی سیاسیە کە چەپڕەو بوون گلی ئەویان هەبوو لە مەکتەبی سیاسی کەیان و وەختی خۆی ئێوە بە ئێمەتانەوە و باڵی سەرکردایەتی بارزانی بەو شێوەیە کردبووتان بە تەلیسم لە بەردەمی ئێمە ئەنوا ئیتیهامیان بەستۆڵ باشە ئێستا چۆن ئەچنەوە ناوی جا ڕەنبێ یەکێک لەو خاڵانە ئەوە بوو کە خەڵکێک هەبوو اعترازی هەبوو لەوەی کەوا بچێتەوە ناوباڵی مەکتەبی سیاسی بچێتەوە ناوباڵی ئەی وتیان ئەگەر وەختی خۆی ئەوە نەبوو ئەی بۆچی ئەو شەڕە بوو لە بینتانە ئەگەر مەلا مستەفا قابلی ئەوەی ئێستا بچنەوە ناوی ئەی کۆن بۆ شەڕ دروست بوو لە بینی باڵ مامۆستا گیان من ناچارم بچم بۆ بۆ قۆناغی دوای ڕاپەڕین ئێوە لە 92 کۆمەڵەی زانستی کوردستان دروستەکەن چۆن بوو هۆکاری ئەم دروستبوونی ئەم کۆمەڵەیە چۆن بوو کێ لە پشت بڕیاری دروستکردنی ئەم کۆنگرێ و ئەم کۆمەڵەیەوە بوو؟ دوای ئینتیفازە لە 92 بەڵێ بەڵێ لە دوای ئینتیفازە لە نەوەیەکە ئیترەوە بوو هین من لە ڕعای علمی بە حکومەوەی کە بە ئەمری بەری کوردستانی لە وەکالەتەوە بووم بە مدیری ڕعای علمی و برادێکیشم هەبوو وەختی خۆی کە پەیوەندیم هەبوو لەگەڵیا کاک هەڵۆی ئەحمەد کوردە ئەویش پێشمەرگەیەکی کادرێکی پێشکەوتوی یەکێتی نیشتمانی بوو یەکەم مەسئولی کۆمیتەی پا یەکێتی نیشتمانی کوردستان بوو لە ئینتیفازا لە سلێمانی کاک هەڵۆ تەکلیف کرابوو لایەن مام جەلالەوە کەوا دەستگایەکی لێکۆڵینەوەی ستراتیژی دروست کرێ کاک هەڵۆ شاد تەکلیفی لە من کردی بە حوکمی شوێنەکەت و بە حوکمی ئەوەی تۆ مامۆستای زانکۆ و خەڵکی عیلمی زۆرەناسی تەکلیفی لە من کرد وەکو مەسئولی بەشی عیلمی دەستگای لێکۆڵینەوەی ستراتیژی ئیش بکەم بۆ ئەو کارە ئەوە بوو ئیشمان کرد خەڵکێکی زۆر و لەوانە مامۆستا جەمال عەبدول و مامۆستا ئەکرم قەرەخی و کۆمەڵی زانستمان دروست کرد ئەوانش ڕێکخراوی تریش من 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 یەک دەقە کاتم ماوە ئەمەوێت دوا پرسیار بکەم لەنەوە پێنج تۆ ئیتر ئەچیتە تاراوگە و نیشتمان بەجێ هێڵی بەڵام لەوێش بەردەوام بی لە کاری سیاسی، ڕێکخراوی کلتوری دروستەکەن، کۆمەڵەی کورد دۆستایەتی کورد هۆڵەندی دروستەکەن، ئەبیتە ئەندامی حزبی سۆسیال دیموکرات لە هۆڵەندا، ئەبیتە ئەندامی کۆمیتەی ڕیفراندۆمی کوردستان لە ئەوروپا. چۆن دەست بە کاری سیاسی کردەوە لە ئەوروپا و چۆن کوردستانە بەجێهێشت؟ ئەگەر بکرێت لە یەک دەقا وەڵامم بەیتەوە. پاش ئەوەی کەوا من مەئیوس بووم لەوەی کە شەڕی ناوخۆ دەستی پێکرد و مەجال نەما ئیهتیمام بۆ پرۆژانە بن کە ئێمە دەزگاکەمان پێشکەشی کرد بە حکوومەتی هەرێم لەبەر شەڕی ناوخۆ مەشغوڵ بوون بە پێی قسەیەکە کە کاک دارۆ بە منی وتی میزانیەمان هەر بەسی بەرگریەکە لە خۆمان بەشێوە ناکە پرۆژەکانی ئێوە جێبەجێکەم منیش خۆم بە تەماشام کرد سوودی مانەوەی من لە کوردستانە ئەوە بوو بەجێم هێشت کە چووم چۆن بوویتە ئەندامی حیزبی سوسیال دیموکراتی هۆڵندا؟ پەیوەندیان پێوە کردم بە حوکمی ئەوەی کە ئێمە چالاکی ڕێکخراوەیی کوردیمان کرد توانیمان ڕێکخراوێکی دۆستایەتی کورد و هۆڵندی دروست بکەین لە هەموو پارچەی کوردستانە من ڕێکخەری بووم لەگەڵ کۆمەڵی خەڵکی کورد لە ئاسن و داوەتی حیزبەکانمانە کرد بەهۆی فیستیڤاڵەوە بەهۆی ئەوانێ ئاشنایەتیان لەگەڵ منە پیا کرد لە 2004 کە نەقلی شاری دانهاغ بووم لە ڕایزڤایک پەیوەندیان پێ کرد بوومە ئەندام لەو حیزبا و ئەندامی فراکسیۆنم لە ڕایزڤایک لە دانهاغ و ئیتر من لە 2004 شا کۆمیتەی ڕیفراندۆم پەیوەندیان پێوە کرد منیان کرد بە ئەندامی کۆمیتەی ڕیفراندۆمی هۆڵندا بەشی ئەوروپا. زۆر سوپاس زۆر بەڕێز مامۆستا حسێن کەریم ساڵح ئەندامی حیزبی سوسیال دیموکرات لە هۆڵندا پەیڤەی ئایدە و ئەندامی کۆمیتەی ڕیفراندۆمی کوردستان لە ئەوروپا سوپاس بۆ بەشداری و زانیاریت خۆشحاڵ بووین بە ئامادەبوونت سوپاس بۆ ئامادەیت لە ستودیۆ بۆ وەڵامدانەوەی تەواوی ئەو پرسیارانە ئێمە خۆشحاڵ بووین بیرانی بەڕێز. کاتی بەرنامەکە کۆتایی هات تا بەرنامەیەکی تر و تەوەرێکی تر و میوانێکی تر بە خواتان ئەسپێنین خواتان لەگەڵ. مامۆستا گیان زۆر سوپاس. زۆر سوپاس بۆ ئێوە و بۆ تەلەفزیۆنیش.